هەموو لاوی بەخێراتنێکی گەرمەکەم بە ناوی ڕێکخراوی ئازادبوون لەم وەرزی دامەزراندنەی ئەم پڕۆژەی کە ئێمە پێی ئەڵێین ساڵۆنی فیکری هەوڵێکە دەین کە بڕوامان وایە کە زۆر کێشە و زۆر مەسەلە و زۆر کێشە و بابەتی کورد وەکو میللەت و ئەم زەمەنەی ئێستای ئێمە دەستی فیکری زۆر بۆ نەبراوە. مەبەستمان لێرە ئیتیهامکردنی هیچ کەسێک نییە بەقەد دەستنیشانکردنی پێویستییەکەمان بۆ ئەوەی کە زۆربەی کێشەکانمان بە شێوازێکی فیکری جددی چارەسەر بکەین. ئەم پرۆژەی ئێمە هەوڵێکە بۆ ئەوەی کە دەست بەرین بۆ قەزیەکان بە سەراحەت و بە جددی و بە زانستیانە بە پێی توانا هەوڵی چارەسەرکردن هەوڵی باسکردنیان بدەین. ئەمە ئەم ئێوارەیە ئێوارەی چوارەمینی یان بابەتی چوارەمینی ئەم پرۆژەی ساڵۆنی فیکریە کە کاک ئاوات بۆمان ئەگێڕێ بابەتێکی گرنگی هەڵبژاردووە. پرسیاری گەورە ئەمەیە کە یانی ئینسان دەتوانێت لە خۆی بپرسێ ئایا هیچ جێگایەک هەیە مرۆڤ لە دەرەوەی دەسەڵات یا لە دەرەوەی پەیوەندی لەگەڵ دەسەڵاتا وجودی هەبێ یا بژی؟ پرسیارێکی فیکری گەورەیە بەڕاستی. لەبەرئەوەی لە لەدایکبوونی مرۆڤەوە لە پەیدابوونی مرۆڤیشەوە هەتا مردنی هەمیشە لە پەیوەندیایە لەگەڵ شتێکا کە پێی وترێ دەسەڵات. دەسەڵات لە خۆرهەڵات و لە خۆراوا هەم بە درێژایی مێژوو گۆڕانکاریی گەورەی بەسەرا هاتووە، هەم لە ڕووی فیکریوە مێژوویەکی فیکری بۆ خۆی دروست کردووە لە چۆنێتی تێڕانن و تێڕوانین لە دەسەڵات و هەڵبژاردنی چەمکەکان و تەرحکردنی تێزەکانیان. ئێمەی کوردیش هەمیشە لەگەڵ دەسەڵاتا با بڵێین لە هەڵسوکەوتاین، چ هی خۆمان چ هی دەرەوەی خۆمان، پەیوەندیمان چییە لەگەڵ ئەم دەسەڵاتە؟ ئەوەی کە لێی ورد بووینەتەوە پانتاییەکی خۆڵەمێشی نادیاری غامز هەیە کە ئێمە پێی ئەڵێین دەسەڵات و وا هەڵسوکەوت دەکەین وا قەناعەت بە خۆمان ئەهێنین کە ڕوونە لێمانەوە چییە. بڕوامان وایە کە زۆر ڕوون نییە. دەسەڵات چییە؟ دەسەڵات بۆ کورد چییە؟ دەسەڵاتی کوردی خۆی چییە و ئەو دەسەڵاتەی بەسەر کورددا لە ناوەوە و لە دەرەوە هەیە چییە؟ ئەمانە پرسیارگەلێکی زۆر گەورەن. لەگەڵ کاک ئاوات ئێمە گفتوگۆمان بووە، کاک ئاوات هاوڕێی دێرینە و ڕۆشنبیرێکی ناسراوی کوردە و بە بەرهەم پڕ بەرهەمە و ڕۆشنبیرێکی بەتوانا و با بڵێین تەرحی تایبەتی خۆی هەیە. لەگەڵ ئەوەش کە دەست و پەنجەی زۆر لەگەڵ بیری ڕۆژاوایی و فەلسەفەی غەربی و بەتایبەتی یۆنانی نەرم کردووە. بۆیە بڕوام وایە کە ئەم ئێوارەیە سەبارەت بەو پرسیارە بابەتێکی گرنگمان پێشکەش دەکات و پرسیاری گەورە ئەخوڵقێنێ کە هیوادارین ئێوەش هەمووتان بە گفتوگۆی تێروتەسەل دەوڵەمەنی بکەن و من دڵنیام لەوە. لە کۆتایی کۆڕەکە ئێمە فۆرمێکی یان با بڵێین لیستێکی هەڵسەنگاندنمان ئامادە کردووە کە لای ئەو بەڕێزی ناوی کانی خانە دانراوە. داوا و تکامان وایە لە هەموو دۆستان لە هەموو میوانە بەڕێزەکان لە هەمووتان کە دوای کۆڕەکە هەتا هەر کەسێک ئەگەر ناچار بێ زووتریش هەڵبستێ هەر سەرنجێکی لەلا خوڵقابێ لەو فۆرمای بۆ ئێمەی دابنێ بێگومان دوای ئەبێتە سەرچاوەی پێشنیاز و ڕەخنە و هەمووی بە قەدری گەورەوە ئەنرخێنرێ و سوودی لێ ئەبینین زۆر سوپاستان ئەکەین کە ئەو فۆرمەش پڕ بکەن من دووبارە بەخێرهاتنی هەر هەمووتان ئەکەم و هیوای ئێوارە کۆڕێکی زۆر بە پێز و خۆش لەگەڵ ئێوەی بەڕێز و کاک ئاوات دەخوازم. کاک هەردەم فەرموو. سوپاس بۆ کاک فەرەیدون. من یەکسەر دەست پێ ئەکەم بەبێ پێشەکی کاتێکمان لێ ڕۆی دوو چەمکم دەستنیشان کردووە چەمکێکیان پێڵن کۆمەڵگای دارستان یان ژینگەی دارستان و چەمکەکەی تریشیان کۆمەڵگای شارستان یاخود ژینگەی شارستان و جارێکیکە ئەم دوو چەمکە دووبارە ناکەمەوە، بەڵام بە درێژایی بابەتەکە من خەریکی ئیشکردنم لەسەر ئەم دوو چەمکە. ئێمە دەستەواژەیەکی ناودارمان هەیە کە دەڵێت هێز ماف دروزەکە Might make right. من ڕێگەم دەستەواژەیە دانێم بۆ کۆمەڵگای دارستان. پێچەوانەکەی ماڤ هێز دروزەکە بۆ کۆمەڵگای شارستان دەیەنێم و و هەموو ئیشکردنەکەم لەم چوارچێوەیە بێ. زۆر پشتم بە وێنە بەستبوو، بەڵام داتاشۆکە ئیشی نەکرد هەوڵێم جێگەی بگرمەوە. بەم شێوەیە هەتا بە ئاڕاستەی ماف بڕۆین ئێمە لە ژینگەی شارستان نزیک ئەبینەوە و هەتا بە ئاڕاستەی هێزیش بڕۆین لە دارستان نزیک ئەبینەوە، هێزی تەواوەتی دارستانی تەواوەتیە و مافی تەواوەتیش شارستانیەتی تەواوەتیە کە هەردووکیان ئایدیاڵن ناتوانین جەخت لەسەر هەبوونیان بکەین لە واقعا. یەکەمین شت من وەکو تێکستێک. دەسەڵات لە وڵاتی خۆم ئەخوێنمەوە بۆ نمونە من سەرۆکی حکوومەتم هەیە سەرۆکی حکوومەتەکەم پیاوێکی قۆزە و زۆریش بە دەسەڵاتە ئەم پیاوە یەکێک لە ئینجازەکان یەکێک لەو ئیشانی کە ئەچێتە مێژوو و تر ئەمێنێتەوە لە مێژوە تۆمارە بێ کاریشی ئەم دوایەتی کە ئەم پێنج ڕۆژنامەنووسەی دادگایی کرد و و ناویشی لەنان سیخوڕ ئەمە دیارترین ئیشی ئەوە بەلای منەوە لە بەرامبەری ئەوە من پیاوێکی ترم هەیە کە ئەویان سەرۆکی هەرێمە ئەمیان کەمتر قۆزە لەو و هەروەها دەسەڵاتیشی کەمترە لەو. ئەگەر سەرنجی ئەم پیاوە بدەین ئەم پیاوە تیۆریی ئابووری چاکی هەیە تیۆرە ئابووریەکەی ئەوەیە کاڵێ بەغدا مفلیسە پارەی نییە بەڵام بۆی سەیریشە ماوەی چەند ساڵێکە خەریکی ناردنی شاند و وەفد ومانەیە بۆ بەغا بۆی پارە لەو مفلیسە وەربگرێ. ئەگەر وا هەست بکەین دەستەڵات و قۆزێتی پەیوەندییەکی ڕاستەوانە لە نێوانیانا هەیە، واتە هەتا قۆز بی دەسەڵاتت زیاترە، ئەکەوین بەسەر کەسێکی ترا کە ئەمیان جێگری سەرۆکی حکومەتە، لە هەردووکیان قۆزترە و هیچ دەسەڵاتێکشی نیە. من ئەمە تێکستێکە تێکستی وڵاتەکەی خۆمە ئەیخوێنمەوە سەیرێکەم، واتە شتەکە humor نیە، فوکاهە نیە. ئەم پیاوە یەکێک لە تیۆرە هەرە گەورەکانی ئەرستۆی ڕەتکردەوە. لە ماوەی 2500 ساڵی ڕابردووە ئەرستۆ تیۆرێکی هەبوو هەموو سیاسەتمەدار و هەموو تیۆریستەکانی سیاسەت و هەموو زاناکانی سیاسەت لەسەر ئەو تیۆرە ڕۆیشتوون. تیۆرەکەشی چی بوو؟ لە دانیشتنێکا بە نما نەریمان بەو کچە بچکۆلەی وت کە خەریکی دروستکردنی کلیپە، وتی با هەموومان سیاسەت نەکەین. ئەمە ڕێک پێچەوانەی تیۆرەکەی ئەرستۆیە، یانی ئەمە کارێکی گەورەیە، چونکە ئەرستۆ جەخت لەسەر واکە کە ئەو کەسەی سیاسەت نەکا هاوڵاتی نییە. لەگەڵ لە بەرامبەری ئەویشە پیاوێکی ترمان هەیە، پیاوێکی جوانەمە وێنەکەیتی ناوی ئاسۆس هەردیە. لەم وێنەیە کە من ئەمویست بۆی عەرز بکەم سەری بەستراوە و کراسەکەی خوێنە. هەموو کراسەکەی خوێن خوێنە بێگومان ئەمە لە سایەی ئەم حکوومەتە قۆزەی منە ئاوای لێ هاتووە و کەسێکی ترم هەیە کەسێکی زۆر گەورە و زۆر مەزنم هەیە ناوی ماریا هەورامیە وێنەکەیم زۆر بە گەورەی داناوە ئەم ماریا هەورامیە ئێمە قەرزاری هەین دەنگێکی خۆشی هەیە من بۆ خۆم زۆر چێژم لێوە گرتووە لە بەرامبەریشا پیاوێکی زۆر بچووکم هەیە کە وێنەکەشیم زۆر بە بچووکی داناوە ناوی مەلا هەڵۆیە هەموو ئەمانە ئەو تێکستانەن کە لە وڵاتی منە لەگەڵ تێکستە هاوشێوەکان و تێکستی تر کە مەجال نەبوو بیانهێنم ئەتوانین بیانخوێنینەوە. دوای ئەوە وێنە ناودارەکەم هەیە، ئەو وێنە ناودارەی مامۆستایەکی بەتەمەن کە کاتێک لە دەبێ منیش چاوم لێ بێ. لە شوێنێکا کە یەکێک وەک بوو دەستخۆشی لێکردن بۆ ئەوەی کە ئەمە ساڵانێکی زۆرە مامۆستایە و ساڵانێکی زۆرە نەوەکان نەوەکانی ئەم وڵاتە پەروەردە ئەکا ئەیاتە بەر شەق و من پێم وایە ئەم وێنەیە ئەبێ بە هەرە نێودارترین وێنە لە مێژووی ئێمەیە ئەگەر بەقەدەر وێنەکەی عومەری خاوەر مەشهور نەبێ وەکو ئەو وێنەیە مەشهورە بێ. لە پاڵ ئەم تێکستانەیە، لە پاڵ ئەم تێکستانە کە توانین هەموویان بخوێنینەوە، هەموویان دەلالەتیان هەیە و هەموویان توانین ئیشیان لەسەر بکەین، ئێمە شتێکی خۆشیشمان هەیە، ئەویش بینایی جوان جوانمان هەیە، ئاپارتمانی گەورە گەورەمان هەیە کە پێڵێن دادگا. لە کۆتاییە هەر کاتێک کە بیرمان لە دادگا کردەوە، یەکسەر دامەزراوەیەکی ترمان لە تەنیشتی دادگاوە هەیە کە پێڵێن سوڵحی عەشایەری. ئەمە تێکستی دەسەڵاتە لە وڵاتی منا کە ئەگەر من بیخوێنمەوە و کاتێ بمەوێت سەیری دەسەڵات بکەم ئەبێ سەیری ئەمانە بکەم. شتێکی تر هەیە کە پێی وترێ دەسەڵاتی جەهل. لەوانەیە هەندێک لە هاوڕێیان بڕوا نەکەن کە جەهل ئەپستمۆلۆژیای خۆی هەیە، جەهل زانای خۆی هەیە و میکانیزمی ئیشکردنی خۆی هەیە. ئێرە ڕێگە نایە ئەم بابەتەی من دیاری بکردو ڕێگە نایە لەسەر ئەمە قوڵ ببمەوە. بەس ئەگەر جارێکیکە داوام لێ بکەن من ئامادەییم تیایە ئێوارەیەک تەنها لەسەر دەسەڵاتی جەهل قسە بکەم. ئەمە ئەو تێکستانەیە کە گەر بمانەوێت لەسەر دەسەڵات ئیش بکەین قسە بکەین لێی تێبگەین لە کەلتوری ئێمەیا بێ بیان خوێنینەوە بە شێوەیەکی گشتیتر لەسەر دەسەڵات خۆی قسە بکەم لە پەیوەندیا بە ناوچەکەی منەوە نا. دەسەڵات شتێکە ڕۆژانە بەریەکەوین و ڕۆژانە لەسەرمان ممارەسە ئەکرێ و خۆشمان بەکاری هێنین و تا ڕادەیەکیش تێڕوانینمان بەرامبەری نەرێنیە. دەسەڵات زۆر جار بە شتێکی خراپ سەیرەکەین، بەڵام دەسەڵات هەر ئەوەندە خراپە کە ئاگر خراپە و هەر ئەوەندە خراپە کە ئاو خراپە. چونکە ئاگر لە پاڵەوەیە کە ڕەنگە بتسووتێنێ ئەگەر زیرەکانە و لێزانانە بەکاری بێنی ئەتوانی سوودی لێوە بگری و ئاویش هەروەها. ئەگەر پێناسەیەکی خێرا بدەم بە دەسەڵات بریتە لە توانای ئەوەی وا لە خەڵک بکەیت ئەوە بکات کە تۆ ئەتەوێ. من لە وێنەکە وێنەی کچێکی زۆر جوانم داناوە کە پێئەکەنێ بە شێوازێکی زۆر تایبەتی و زۆر سەرنجڕاکێش بەلاچاو سەیرەکە دەمویست ئەم وێنەیە ئەوە بڵێم کە بەم پێکەنین و سەیرکردنە زۆرێک لە ئیشەکانی زانکۆ ئەکرێ لەم وڵاتی ئێمەیە لەم ناوچەیە وەتوانی پرۆفیسۆرەکان قەناعەت پێ بکەیت کە مومارەسەی دەسەڵاتیان لەسەر بکەی بەو جۆرە پێکەنین و بەو جۆرە سەیرکردنە. بەڵام ئەم پێناسەیە فراوانە، یانی چی تۆ توانای ئەوەی وا لە خەڵک بکەی ئەوە بکات کە تۆ ئەتەوێ؟ ئەمە پێناسەیەکی یەکجار فراوانە، هەم لە شوێنی کارا ئەتوانین بەکاری بێنین، کاتێک کە بەڕێوەبەرێک گەر بینین بەسەر فەرمانبەرەکەی ژێر دەستیا ئەنەڕێنێ و هەم لەناو خێزانا لە نێو پەیوەندی نێوان ژن و مێرد و باوک و دایک و منداڵەکان و برا و خوشکەکانە دیسانەوە ئەو ئیشەکە و دەسەڵاتە بە هەمان شێوە لە پەیوەندیە تایبەتیەکانیشا پەیوەندی نێوان دوو کەس ئیتر لە دوو ڕەگەزەکە بن یان لە ڕەگەزی جیاواز بن ئەتوانین سوودی لێوەربگرین بەڵام ئێمە لە ناو کایی مەدەنیە زیاتر سەیرەکەین بۆیە بێ سەیری شێوەکانی بکەین یەکێ لە باوترین شێوەکانی دەسەڵات کەەوە یەکێکە لەو تێکستانەی کە ئەتوانین دیسانەوە لەم ناوچەی ئێمە بەگشتی و لە هەرێمی خۆمان بە تایبەتی بیخوێینەوە دەسەڵاتی قەرەباڵەغیە. ئەو وێنەی من دامناوە وێنەی دەروێشەکانە کاتێک کە سنوورە بەزێنن هەموو یاسایەکی نێودەوڵەتی و هەموو پەیماننامە و یاسایەک تێپەڕنەوە خۆیان ئەبن بە دەسەڵات و خۆیان شەرعیەت وەرەگرن و دێنە ژوورەوە بۆ ناو وڵاتەکە. کاتێک کە ژمارەیەکی زۆر خەڵک پێکەوە کۆبنەوە جۆرێک لە جۆرەکانی هێز دروست دەکەن و ئەم هێزە ئەتوانن ئاڕاستەی بکەن بۆ شوێنێک و ببێ بە مایەی مەترسی و لایەنەکانی بەرامبەر ناچار بکا کە ئەوە بکەن کە ئەمان ئەیانەوێ واتە ڕازی ببن کە ئەمان مومارەسەی دەسەڵاتیان لەسەر بکەن. بەڵام شتێکی تر هەیە کە من پێم وابێت تەنها تایبەتە بە ئێمە لە هیچ شوێنێکی ترا من ئەمەم نەبینیوە. قەرەباڵغییەکی ترمان هەیە کە هیچی لێ شین نابێ ئەویش قەرەباڵغی مامۆستا ناڕازیەکانە ئەم مامۆستا ناڕازیانە قەرەباڵغیان دروست کردووە بەڵام ئەم قەرەباڵغیە مەترسی دروست ناکە و دەسەڵاتیش باش باشزانێ کامە هیچ جۆرێک لە جۆرەکانی مەترسی نییە و هێز دروست ناکە بۆیە ناچار نییە بچێتە ژێر باری وەڵامدانەوە داواکانی ئەوان بەجێ بێنێ، بۆیە ئەمان هەموو ڕۆژێ دێنە سەر جادە و قسە ئەکەن و ڕۆنەوە بۆ ماڵەوە، ئەوەی لە هەمووشی سەیرترە سەری مانگ ئەچن مووچە بڕاوەکە وەرەگرن، یانی لە لایەکەوە ناڕازین و لایەکشەوە سووکایەتی بە خۆیان ئەکەن و ئەمە جۆرە قەرەباڵەغیکی زۆر شێواوە، زۆر مشەوە و زیانێکی یەکجار زۆر بە هەموو جوڵەیەکی ئۆپۆزیسیۆن، بە هەموو جوڵەیەکی ناڕەزایی ئەگەیەنێ، لەبەرئەوەی وردە وردە خەڵک قەناعەت پێیەکا کە کۆبوونەوەکان و کە قەرەباڵغەکان ناتوانن هێز دروست بکەن و دەسەڵات بکەن. ئەمە گەر پێناسەی بکەی یان قسەیەکە ئەو وشە عەرەبیە زۆر پڕ بە پێستی خۆیەتی بۆ ئەمان کە ئەڵێ بەتڕان، ئەمانە بەتڕانن بەڕاستی، چونکە نە ئەزانن ئیشەکە بکەن و نە لێش ئەگەڕێن خەڵکی تر ئیشەکە بکا بەو شێوەی کە ئەکرێ و ڕێک ئەو قسەی ئاینشتاینم بیرەکەوێتەوە بەرامبەر ئەمانە کە ئەڵێ گەوجێتی ئەوەیە کە جار لە دوای جار هەمان شت بکەیت و چاوەڕوانی ئەنجامی جیاواز بی. بۆیە ئەم قەرەباڵغیەی دووهەمیان ناچێتە چوارچێوەی پێناسەکەی منەوە بۆ دەسەڵات. جۆرێکی ترمان هەیە لە دەسەڵات، دەسەڵاتی سامانە، دابەشکردنی پارە. هەبوونی پارەی زۆر و بەخشینەوەی بەسەر خەڵکا کە ئەمە ئەتوانی هەم خەڵکی وا لێ بکەی کە ئەوە بکات تۆ ئەتەوێ و هەم دەسەڵاتەکانی تریشی پێ بکڕی. ئەو کەسەی سامانی هەبوو دەبێتە خاوەنی هێزیش و خاوەنی جۆرەکانی تری دەسەڵات کە باسیان ئەکەم. جۆرێکی سێهەم دەسەڵاتی هێزە، دەسەڵاتی توندوتیژییە کە ئەمە لە هەندێ ناوەندا وەکو بوونی پۆلیس یاخود بوونی میلیشیا. لەم ڕۆژانەی ڕابردووە ڕووداوێکمان بینی کە بە ژمارەیەکی زۆر پۆلیس دەستدرێژیان کردە سەر تاوانبارێک، من ئەمەیان ناڵێم لەبەر ئەمە دەسەڵات نییە، بەڵکو ئەمە شێوازێکی زۆر زۆر باوی ناشارەزای گەوجێتی ئەمە لەبەرئەوەی ئەمانە هەم بە ژمارە زۆر زۆرن و هەم بە ئاسانی ئەو تۆمەتبارە کۆنترۆڵ ئەکرێ و هەم دوای ئەوەی کۆنترۆڵیان کردووە ئینجا دەست دەکەن بە لێدانی و هەم هاوڕێکانی تریان کە لە دوورەوە چاویان لێ ئەوانیش دەچن بەشداری ئەکەن لە لێدانەکەیا چونکە ئەمە پێمان ئەڵێ ئەم پۆلیسانە جێبەجێکەری یاسا نین بەڵکو ئەم پۆلیسانە خاوەنی کەیسن خۆیان کێسەی شەخسیان هەیە لەگەڵ ئەو تۆمەتبارەیە ئەو تۆمەتبارە دیارە دزی لەش لە ماڵی ئەوان کردو بۆ نمونە یان دەستدرێژی کردۆتە سەر مڵکێکی تایبەتی ئەوان ئەمانە لە ناو موئەسەسەیەکا ئیش ناکەن ئەو پۆلیسانە بەڵکو ئەمانە خۆیان تەرەف تەرەفێکن لە بابەتەکەیە من ئەمەیان ناڵم ئەمە ممارەسەکردنی دەسەڵات نییە ئەمە دەسەڵاتێکی ترمان هەیە پێڵێن دەسەڵاتی نەریت ئەمە دەسەڵاتێکی زۆر نەرمونیانە بەڵام زۆر کاریگەریشە. دەسەڵاتی نەریت پێمان ئەڵێ چۆن معامەلە لەگەڵ ژنان ئاکەین، چۆن هەڵسوکەوت لەگەڵ هاوڕێکان و لەگەڵ دۆستان ئاکەین، جیاوازی چییە لە نێوان ئەوانەی لێمانەوە نزیکن و ئەوانەی لێمان نزیک نین و دەسەڵاتی نەریت دەمانکا بەم بەم مرۆڤانەی کە ئێستا هەین لێرەیە. دەسەڵاتی دوای ئەو پێڵەن دەسەڵاتی ئایدیا یەکێ لەو ئایدیانەی کە جوڵانەوەیەکی زۆر گەورەی دروست کرد و و کۆتاییەکەشی زۆر بە نەرێنی کەوتەوە و بوو بە هۆی دواخستنی جوڵانەوەی ئۆپۆزیسیۆن لەم وڵاتەیە ئایدیای گۆڕان بوو و گۆڕان ئایدیایەکی زۆر گرنگ بوو و زۆر مەترسیدار بوو و زۆر کاریگەر بوو بەڵام لەلایەن خەڵکێکەوە کە شایستەی نەبوون و لە کاتێکیشا کە گونجاو نەبوو ئیشەکە کرا. من هەمیشە باسی ئۆپۆزیسیۆن ئەکەم ئەمەوێ لێرە ڕوونکردنەوەیەک بدەم بۆ ئەوەی ئێمە بتوانین لەگەڵ دەسەڵاتێکا بژین ئەبێ ئێمە دەسەڵاتێکمان هەبێ لەسەر دوو قاچ ڕاوەستابێ قاچێکیان فەرمانڕەوا بێ و قاچێکیشیان ئۆپۆزیسیۆن لەبەرەوەی هیچ جۆرێک لە جۆرەکانی دەسەڵات نییە لە دنیاە کە هەموو کەس لێ ڕازی بێ شتی وانە هەر ئەو سیستمی فەرمانڕەوایە هەر ناوێکی هەبێ و هەر جۆرە بیرکردنەوەیەکی هەبێ ناتوانێ بە تەواوەتی هەموو کەس ڕازی بکا. بەردەوام خەڵکێک هەن ناڕازین لەم سیستمی فەرمانڕەواییەی ئێستا. بۆیە پێویستە ئۆپۆزیسیۆن هەبێ تا بەرنامەی ئەم ناڕازیانە و داواکاریەکانی ئەم ناڕازیانە وەربگرێت و بیکات بە بەرنامەی خۆی و سیاسەتی پێ بکات و بیباتە پێشەوە بۆ هەڵبژاردن و خۆی بێ بە فەرمانڕەوا و دەستکا بە جێبەجێکردنی ئەم داواکاریانە، لە هەمان کاتا خەڵکێکی تر پەیدا ئەبن کە لەمان ناڕازی ئەبن، ئۆپۆزیسیۆنی داهاتوو خەریکی هەمان بەرنامە بێ، چونکە ئەگەر وا نەکرێ دەسەڵات ئۆپۆزیسیۆنی نەبێ یان ئۆپۆزیسیۆنێکی لاوازی هەبێ کە هەموو جارێ بدۆڕێ، ئەوا هەتا بێت ژمارەی خەڵکە ناڕازییەکان لە دەسەڵات زیاترەبن تا ئەگاتە شوێنێک دەسەڵاتەکە ئەڕوخێنن. کاتێکیش کە ژمارەیەکی زۆر خەڵکی ناڕازی دەسەڵات ئەڕوخێنن وەکو بەریتانیا نایڕوخێنن بەڵکو وەکو لیبیا ئەیڕوخێنن یان وەکو عێراق ئەیڕوخێنن واتە هەموو شتێک بەسەر یەکەوە وێرانەکەن چونکە هیچ ئینتیمایەکیان نامێنێ لە ماوەی ساڵانێکی زۆرە خەریکی ناڕازی بوون ناڕازی بوون و وەڵامیان نەدراوەتەوە سەرکوت کراون و هەناسەیان نەبووە کاتێک کە مەنفەزێک دروست دەبێت بە یەکجار هەمووی ئەتەقێتەوە وەکو ئەوەی کە ئێستا لە وڵاتی ئێمە و لە هەرێمی ئێمە ساڵانێکە خەریکە دروست دەبێ و کەسیش گوێی پێنادا. دەسەڵاتێکی ترمان هەیە پێڵێن دەسەڵاتی پیرۆز دەسەڵاتی ئاین قەت بۆ جێگەی وەستان و سەرسامبوونی ئێوە بووە کە پیرەژنێکی بەتەمەنی نەخوێندەوار کە هیچ زمانێک و بەتایبەتیش زمانی عەرەبی نازانێ دائەنیشێ ئامۆژگاری کابرایەکی خاوەن شەهادەی زمانزانەکا و نەسیحەتیەکا کە بگەڕێتەوە بۆ سەر ڕێگای ڕاست ئەم دەسەڵاتە لە کوێوە دێ ئەمە دەسەڵاتێکی زۆر ترسناکە لەبەرەوەی ئەمە ئەچێتە پاڵ دەسەڵاتی ژمارەوە و ئەچێتە ناو پاڵ دەسەڵاتی ئایدیاوە، هەموویان پێکەوە دەسەڵاتێکی زۆر کوشندە پێگەیەنن. بێگومان لەسەروو هەموو ئەمانەوە دەسەڵاتی حکوومەتمان هەیە کە بەپێی یاسا و ڕێسان و یاساکانی و بەپێی ڕۆتین و ڕێوشوێنەکانی و بیرۆکراسی خۆی ئیشەکە. ئەتوانین بە شێوازی تریش دەسەڵات دابەش بکەین، بەڵام لەناو هەموو ئەم دەسەڵاتانەیە ئێمە توانین کۆمەڵی خاسیەت بدۆزینەوە. یەکێ لەوانە کە دەسەڵات وەستاو نییە و بە یەک ئاڕاستەدا ئیش ناکا، بەڵکو دەسەڵات بە هەموو لایەکا پەلەکێشێ و دەسەڵات دێت و ئەڕوا. بۆیە هیچ کەسێک نییە و لە هیچ شوێنێکی ژیانا نییە کە لە ژێر کاریگەری دەسەڵاتا نەبێ و هیچ کەسێکیش نییە 100% هیچ جۆرێک لە جۆرەکانی دەسەڵاتی نەبێ. ئەم دەسەڵات هەمیشە بە هەموو جێگایەکی ژیانا بڵاوە بێتەوە. واتە خووەکانی تۆ پەیوەندیان بە دەسەڵاتەوە هەیە، ئەرکەکانت پەیوەندیان بە دەسەڵاتەوە هەیە، هەست و سۆزەکانت پەیوەندیان بە دەسەڵاتەوە هەیە، سەرچاوەی داراییت پەیوەندی بە دەسەڵاتەوە هەیە و بیرکردنەوە و تێڕوانین و جیهانبینیەکانت هەمووی مومارەسەن لەناو دەسەڵاتە. یەکێک لە خاسیەتە کوشندەکانی دەسەڵات ئەوەیە کە کەڵەکە ئەبێ و لە بەرامبەریشا بێدەسەڵاتی کەڵەکە ئەبێ. هەتا دەسەڵات زیاد بکات و تۆ لە بەرامبەریا تەسلیم ببی بێدەسەڵاتی تۆ زیاتر ئەبێ. هەتا مومارەسەی دەسەڵاتێکت لەسەر کرا و تۆ هیچ معارەزەیەکت نەبوو جاری داهاتوو ئەو مومارەسەیە بە دوو ئەوەندە. ڕێک لە وەکو یاری منداڵان وایە بە بیرتان دێتەوە لە گەڕەکە یەکێک لە منداڵێکی ئەدا و ئیتر ئەیانوت پێی فێر بووە هەموو ڕۆژێک و هەموو جارێک هات هەر لەو منداڵی ئەدایەوە ئیتر هۆی هەبێ یانە دەسەڵات ئاواهیە کەڵەکە ئەبێ کە بزانێ معارەزە نییە کە بزانێ بەرەنگاربوونەوە نییە هەتا بێت زیاکە و هەتا بێت ڕایەکێشێ دەسەڵات لە هیچ شوێنێکا ڕاناوەستێ و قەت تێر نابێ و قەت پڕ نابێ. و زۆر جار دەسەڵات سیفەتی تارمایی هەیە تۆ مومارەسەی دەسەڵاتی لەسەر دەکرێت بەڵام نازانی لە کوێوە و ناچار دەکرێت بە کردنی شتێک سەرچاوەکەی باش نازانی ئەبێ بە دوایە بگەڕێ و بێ بیدۆزیتەوە و زۆر جاریش سەرچاوەکانی ونەبن لە پڕێکەوە مەسجێکت بۆیە لە لە مۆبایلەکەتەوە ژیانی ڕۆژانە تێگەچێ و لە پڕێکەوە ئاماژەیەک شتێکت لە شوێنێکەوە پێگا ممارەسەی دەسەڵات لەسەر ئەکرێ و لەگەڵ خۆیان تۆ ئەتبا هەر ئەوەندە تەسلیمی ببی دەسەڵات ئیتر ئەتبا لەگەڵ خۆی دەسەڵات هیچ جۆرێک لە جۆرەکانی هێلی هێلی پاشەکشەکردنی نییە هەمیشە بەرەو پێشەوە هەمیشە بەرەو ممارەسەکردن و هەمیشە بەرەو کەپسکردن ئەڕوا لە شوێنێک نییە بڵێ دەسەڵاتەکە خاوی ئەکاتەوە ئەبێت تۆ خاوی بکەیتەوە هەر بۆیە ئەو پێناسەی میشیل فۆکۆ کە دوایی دێمە سەری زۆر لە جێی خۆیەتی دەسەڵات خۆی هیچ نییە جگە لە پەیوەندی نێوان هێزەکان هێزەکانیش هێزی زۆر بێمەنتق و بێلۆجیکن ئەم هێزانە لە بەینی خۆیانە پەیوەندی ئەگرن پەیوەندی هاوپەیمانێتی کردن بێ دژی هێزێکی تر، پەیوەندی ململانێ کردن بێ لە نێوانیانا، پەیوەندی لێسەندنی سەرچاوەکان بێ، هەر جۆرە پەیوەندیەک بێ، لە ئەنجامی ئەم پەیوەندیانەیە شتێک دروست دەبێ ناوی دەسەڵاتە. لەبەرئەوەی دەسەڵات خۆی ئەنجامی پەیوەندی نێوان هێزەکانە، نەک دەسەڵات دیموکراسی یا دیموکراسی نیە، دەسەڵات هەرگیز ناتوانێت دیموکراسی بێت. بۆ ئەوەی دەسەڵات ناچار بکەی مومارەسەی دیموکراسیانە بکا، ئەبێ بێی دەسەڵاتێکی تری بەقەدەر خۆی لە بەردەمیا قوت بکەیتەوە کە هەڕەشەی تێکشکاندنی لێ بکا، ئەویش پێی ئەڵێن ئۆپۆزیسیۆن. کاتێک دەسەڵات کەڵەکە ئەبێ و کاتێکیش هیچ نامێنێت مەترسیکی زۆر گەورە دروست دەبێ مەترسی کۆبوونەوەی هەموو دەسەڵاتەکان لە یەکێک واتە دروستبوونی ستەمکار دروستبوونی دیکتاتۆر و ئەمەش گەورەترین مشکلەی دیموکراسیە و دیموکراسی ئەگەر ئیشێکی هەبێ ئەگەر لەم سەردەمەیە ئیشێکمان بە دیموکراسی مابێ لە پاڵ هەموو ئەو ئەو ڕەخنانەیە کە لێ ئەگیرێ ئەوەیە کە نەهێڵێ هەموو دەسەڵاتەکان لە یەک خاڵا و لە لای یەک کەس کۆ ببنەوە. بێگومان ئەمە هەموو ئەمەی تا ئێستا باسم کرد ئەچێتە چوارچێوەی پێناسەیەکەوە بۆ دەسەڵات کە پێی ئەڵێن دەسەڵاتی سەرکوتکردن کە میشیل فۆکۆ بەم شێوەیە ئیش ناکا. لە کاتێکا کە کۆڕەکەی من ناوی میشیل فۆکۆیە بەڵام قسەکردن نییە لەسەر خودی ئیشەکانی میشیل فۆکۆ بەقەدەر ئەوەی قسەکردنە لەسەر بەکارهێنانی ئەو میکانیزم و بیرکردنەوەی میشیل فۆکۆ بۆ خوێندنەوەی لای خۆمان. میشیل فۆکۆ ڕایەکی تری هەیە ئەو ناپرسێ دەسەڵات چیە ئەو پرسیارە سۆکراتیەکە ناکا ئیشی بەسەر بە چیەتی دەسەڵات نییە بەڵکو ئەو پرسیارێکی ترەکە کە ئەڵێ دەسەڵات لە کوێیە و ئەو واز لە وێنە گەورەکە هێنێ واز لە وێنە ماکرۆ وێنەکەی دەسەڵات دەهێنێ خەریکی میکرۆ دەسەڵات دەبێ لە بۆ لە شوێنە بچووکەکانە و لە پەراوێزەکانە بۆ دەسەڵات دەگەڕێ و هەمیشە هەست بەوە ئەکا کە دەسەڵات هەموو سنوورێک ئەبەزێنێ، هەرگیز لە سنوورێکا کۆ نابێتەوە. میشیل فۆکۆ گەر گوێی لەم قسانەی من بوایە، ئەلەم کۆڕەیا لێرە بوایە، پێی وتم کاک ئاوات تۆ ڕاست دەکەی، ئەم ئەمن دەسەڵاتی تۆ باست کرد فعلەن هەیە و هەستی پێ ئەکەین، بەڵام ئەمە دەسەڵاتێکی سەرکەوتوو نییە، ئەوە دەسەڵاتێکی کاریگەر نییە و کارا نییە. میشیل فۆکۆ ئەم قسەیە بەرامبەر ئەو دەسەڵاتە ئەکا کە هەزار ساڵە لە وڵاتی ئێمە جار لە دوای جار و بە ناوی جیاجیا و لە سەردەمی جیاجیایا هەمان شت و بە هەمان شێوە ئەکەینەوە. ئەی ئەگەر بپرسین باشە گەر وابێ تۆ چۆن پێمان ئەڵێی شێوازێکی تری دەسەڵاتمان پێ ئەڵێی یان بۆچی ئەمەی کە من باسم کرد سەرکەوتوو نییە؟ فۆکۆ ئەڵێ لەم جۆرە دەسەڵاتەیە تۆ تەوێ شتێ بکەی بەڵام یەکێکی تر دێت ناچارت دەکات کە شتێکی تر بکەی واتە زۆر لێکردن ناچارکردن سەرکوتکردنە کە تۆ وا لێ ئەکا ئەمە بکەی هەر کاتێک ئەمە لەسەر هەڵگیرا نایکەی و ئەگەر سەرنجیش بدەی ئەم ئەم وتەیەی میشیل فۆکۆ بە باشی بە باشی بەسەر خەڵکانی ناو ئەم کەلتوری ئێمە ئەگونجێ، ئێوە ڕەنگە زۆر جار خۆتان بینیبێتان لە بەرامبەری مایکا وەستاوە و باس لەوە ئەکا پێویست ئەکا ژینگە بپارێزین و ژینگەی کوردستان ژینگەیەکی خاوێنە و ئەبێ هەر ئەوەندەی مایکەکە ڕۆی ئەو بتڵە ئاوەی بەدەستێتی دەبە ئاوەکە فڕێداتە سەر زەویەکەوە ڕوا. یاخود کە ڕۆژی پێنجشەممە لە دیمانەیەکا ئەڵێ ئەگەر من بچم بۆ سەیران پارێزگاری لە ژینگە ئەکەم ڕۆژی جومعە سەیری جێگاکە یەکەی شتێکی کەم وەکو نمونەیەک بۆ لەبەرەوەی ئەم دەسەڵاتە دەسەڵاتیشکی سەرکوتکەرە و هەر کاتێک سەرکوتکردنەکەی لەسەر نەما بێگومان مایکیش خۆی دەسەڵاتە و دەسەڵاتی ئیحراجکردنە لەوێ ئەو کەسە ناتوانێت بە عەلەنی بڵێ نەخێر کۆی ناکەمەوە بۆیە ممارەسەی دەسەڵاتێکی لەسەر دەکرێ بۆیە هەر کاتێک بیر لەم دەسەڵاتە ئەکەینەوە ئەو ڕووە کاتە منەڵێ کاک ئاوا تۆ ئەمەی کە باس دەکەی هەرچیەک من بیری لێکەمەوە تەنها بیرۆکەی توندوتیژی بە خەیاڵی بە خەیاڵما ڕوا وام توندوتیژیەش دەشێ توندوتیژی جەستەیی بێ وەکو هەر خۆم باسم کرد یان توندوتیژی هزری بێ وەکو ئەوەی ئاسۆ زەردی و ئەم دەسەڵاتە ئەکرێ بە کردەوە بێ ینی بەڕاستی بێت توندوتیژی بەرامبەر بەکار بێنێ یاخود هەڕەشەی بەکارهێنانی توندوتیژی لەگەڵا بکا بۆ ئەمە نمونەیەک ئەهێنمەوە جارێکیان لە یەکێک لە کۆڕەکانە یەکێک لەو دەسەڵاتدارانەی کە ڕەخنەی لێ گیرابوو هات وتی ئێمە دەسەڵاتێکی دیموکراسین لەبەرەوەی تۆ ڕەخنەشمان لێ ئەگری و ئێمەش ناتکوژین لە کاتی قسەکردنی وتم ئەم قسەی ئەم بەڕێزە خۆی نیشانەی ئەوەیە کە ئێوە دیموکراسی نین لە بڕێ لە دیموکراسیا تۆ نابێ وەکو بە پیاوەتی خۆت نەتوانی من بکوژی نەتەوێ من بکوژی دیموکراسی دەوەیە کە تۆ نەتوانی بمکوژی کاتێک ئێستا ناتەوێ بمکوژی زەمان چییە کە سبەینێ ڕات ناگۆڕی و بیر لە کوشتنم ناکەیتەوە میشل فۆکۆ ئەڵێ ئەگەر تۆ بەڕاستی بە دەسەڵات بی ئەوە پێویستیت بە بەکارهێنانی توندوتیژی نییە. دەسەڵاتداری ڕاستەقینە توندوتیژی بەکار ناهێنێ. ئەی جا منیش ئەگەر بپرسین باشە ئەم دەسەڵاتەی کە خۆی کارەکە و خۆی بەبێ بەکارهێنانی توندوتیژی کارەکە ئێمە پێ ئاشنا نین ئێمە لەم کەلتوری ئێمە شتی وامان نەبووە ئێمە هەمیشە دارەکەمان بەدەستەوە بووە و دنیایە پەندمان هەیە لەسەر ئەوەی کە کە کوتەک لە بەهەشتەوە هاتووە و دار هەڵبڕە ئاواهی و دنیایەک شتی تر. ئەویش دەڵێ نا من دەسەڵاتێکی تر هەیە کە پێی ئەڵێن دەسەڵاتی ئاساییکردن، دەسەڵاتی بە ئاساییکردن، Normalization Power، کە ئەمە دەسەڵاتی کۆمەڵگای مۆدێرنە و لەم کۆمەڵگایەیا خەڵک دزی ناکا لەبەرئەوە نا کە ترسی ئەوەی هەیە سزا بدرێ، دزی ناکا لەبەرئەوەی بە خەیاڵیا گوزەر ناکا دزی بکا. ئەم دەسەڵاتی کە پێڵێت دەسەڵاتی ئاساییکردن بە شێوەیەکی زۆر نەرمتر کارەکا، واتە توندوتیژ نییە و ئابڕووی خۆی نابا لەبەر چاوی کامێرا، بە شێوەیەک کارەکا کە تۆ زۆر جار هەست بە قورساییەکەی ناکەی. لەناو لە سایەی دەسەڵاتێکی وایە ئەوانەی یاسا شکێنیەکەن زۆر کەمن. بۆ نمونە دزیکردن یان شەڕکردن دەست درێژیکردنی سێکسی هەتا دوایی ئەمانە تەنها لە چەند حاڵەتێکی دەگمەنە ئەم کارە ئەکەن لەبەرئەوەی وا ڕاهێنراون وا گەورە کراون وا پەروەردە کراون کە ئەم ئیشانە نەکەن و ئەگەر دەسەڵاتێک هەبێ پێی بوترێ دەسەڵاتی سەرکوتکردن تەنها لەم حاڵەتە دەگمەنانەیە کارەکە و لەوێ نەک هەر یاساشکێنی ناکەن بەڵکو بیریشی لێ ناکەنەوە خۆ ئەگەر بیریشی لێ بکەنەوە ئەوە جێبەجێی ناکەن، ئەو دەسەڵاتە پێویستی بە سزا نییە. لە دەسەڵاتێکی ئاوایە کاتێک کە تۆ توندوتیژی بەکارهێنی ئەوە تۆ کێشەیەک چارەسەرەکەی کە هیچ هۆیەکی نییە بۆ ئەوەی کێشەی وا هەبێ. بۆ مەبەستی لەوەیە کاتێک کەسێک دزی ئەکا لە سایەی ئەم کەلتورەیە ئەوە تاوانباری یەکەم ئەو کەسە نییە کە دزیەکە. ئەبێ بپرسی، ئەبێ بەدوای هۆیەکانی دزیکردنی ئەم کەسەیا بگەڕێی، بۆچی ئەم کەسە و بەتایبەتی ئاوا و لێرەیا دزی ئەکا و لەم شوێنە دزی ئەکا، هۆی تر هەن کە دەسەڵاتی ئاساییکردن ئاگاداری نەبووە، بەسەریا تێپەڕیوە، بۆیە ئەم کردەیە ڕوویداوە. دەتوانین سزای ئەم کەسە بدەین ئەویش بە ئاساییکردنەوەی، بە ڕاهێنانەوەی بۆ ناو کۆمەڵگا، بەڵام تاوانباری یەکەم لە دزیکردنەکەیا ئەم خۆی نیە. لەناو لە سایەی دەسەڵاتی ئاساییکردنا مرۆڤەکان هاوکاری یەکەکەن، لەبەرئەوەی پێیان وایە شتێکی باشە کە هاوکاری یەکتری بکەن نەک بۆ ئەوەی خوا چاکەیان باتەوە. کاتێک کە تەڕەفی سێهەم، کاتێک کە خوا دێتە ناو ناو هاوکێشەی هاوکاری کردنی یەکتری و چاکە لەگەڵ یەک کردنا، ئیتر چ بەها مرۆییەکان نامێنێ، ئەبێ بە بازرگانی. من کوێرێک لە ڕێگا ئەپەڕێنمەوە لەبەر ئەوە نا کە ئەم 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 نابینایە پێویستی بەوە هەیە من لەم ڕێگایە بیپەڕێنمەوە و منیش بەم مومارەسەیە هەست بە مرۆڤی خۆمەکەم، بەڵکو لەبەرئەوەی من چاکەیەکم بۆ ئەنوسرێ کە لەو دیو بەکاری هێنمەوە لەسەر چەکی پارەکەم ئەچم لە بانق وەریەگرمەوە دوایی و ئەگەر نەشتوانم بەکاری بێنم لانیکەم ئاڵوگۆڕی پێ ئەکەم بەو خراپە زۆر و زەبەنانی کە کردوومن واتە هیچ جۆرێک لە جۆرەکانی پەیوەندی مرۆیی پەیوەندی ئینسان بوون و ئەقڵانی بوون لە نێوان من و ئەوانە لە دەسەڵاتی سەرکوتکار وات لێ کات بە ناچاری ئەوە بکەیت کە ناتەوێ بیکەی هەرچەندە ئەوە لەسەر نەما، هەرئەوەندەی ئەو سەرکوتنە لەسەر نەما ئیتر بەردەوام نابی. بەڵام لە دەسەڵاتی ئاساییکەرا، دەسەڵاتی ئاساییکردنا ئەوە ئەکا و ئەوە ئەکەی کە وا ئەزانی پێویستە بیکەی و دروست ئەوەیە بیکەی و بە خواستی خۆ دەیکەی و ئەوە خۆت هەر ئەوە ئەنجامەی کە کۆمەڵگاکەت داوای ئەکا بیکەی. واتە لە سایەی ئەم جۆرە دەسەڵاتەیا مرۆڤەکان خۆیان و بە ئیرادەی خۆیان ئەوە دەکەن کە کۆمەڵگا لێیان چاوەڕێیەکە بە بێ ئەوەی هیچ جۆرێک لە جۆرەکانی سەرکوتکردن یان ناچارکردن بەرەوڕوویان ببێتەوە. ئەمانە دزی ناکەن لەبەرئەوە نا کە ترسی ئەوەیان هەیە بچنە زیندانەوە، بەڵکو دزی ناکەن لەبەرئەوەی دزیکردن لەناو پەروەردەی ئەوان، لەناو مێنتاڵەتی ئەوان، لەناو جیهانبینی ئەوانا نییە. هەر لە بنەڕەتەوە وەها پەروەردە کراون کە درۆ نەکەن. بۆیە ئەو خۆبەخۆ وەکو شتێک سەر بەشێک لە ئەخلاقی خۆی درۆ ناکا و ترسی لەوە نییە لە بەرامبەری درۆکردنەکەیا سزا بدا، سزا بدرێت. ئەمە لە کوێوە دێت؟ ئەم دەسەڵاتی ئاساییکردنە کە ئەم ئیشاکە لە کوێوە دێت؟ فۆکۆڵێ ئەم دەسەڵاتی ئاساییکردنە دەسەڵاتێکە سەرچاوەکەی لە زانستەوە دێ. ئەو تێڕوانینی ئێمە بۆ دەسەڵات دەگۆڕێ، لە شوێنێکی ترا بۆ دەسەڵات دەگەڕێ کە پەیوەندی بە ئەو دامەزراوە قەبە و زەبەلاحەی دەسەڵاتەوە نییە وەکو ئاڵتۆسێر ئەڵێ. یان پەیوەندی بە ئەو چینانەوە نییە کە ئامرازەکانی بەرهەمهێنانیان بەدەستەوەیە وەکو مارکس ئەڵێ، بەڵکو پەیوەندی بە زانستەوە هەیە و پەیوەندیی ئەتۆمی بە زانستەوە هەیە و لەناو وردەکارییەکانا ئەم دەسەڵاتە ئیش ئەکا و مرۆڤەکان ئەکات بە هاوڵاتی ئاسایی. ئەم دەسەڵاتە بە شێوەی لە کۆتایی ئیشکردنیا هەموو ئەو شتانەی کە لە جیهانبینی مرۆڤەکانا هەیە وەکو باوەڕەکان و بڕیارەکان ئارەزووەکان هەموویان خۆی دروستیەکە لە کاتێکا مرۆڤەکان وا تێئەگەیەنێ کە خۆیان دروستیان کردووە واتە هەموو ئەو شتانەی کە من ئەیکەم ئەوە لە سەرەتاوە وەکو کۆد تێب کراوە و فێر کراوم و ئامادە کراوم بۆی بیکەم بەڵام من خۆم قەناعەتم وایە کە ئەمە باشترین شتێکە کە بیکەم. بۆ نمونە کاتێک کە کۆمەڵگا منداڵەکەی خۆی ئامادەکا بۆی بچێتە زانکۆ لە ماوەی خوێندنی زانکۆیە ڕەنگە هەندێک لاساری بکە هەندێک پەیوەندی ناڕێکی هەبێ لە یەک دوو کۆرسا دەرنەچێ بەڵام هەر ئەوەندەی کە پەیوەندی کرد بە جیهانی کارکردنەوە ئیتر کە ئەرکەکانی خۆی جێبەجێکا و شێوازی پلە پلەکی فەرمانبەرێتی ئەپارێزێ و باجەکانی خۆیەدا لەبەرئەوە نا کە لە ترسی سزا بەڵکو لەبەرئەوەی کە ئەمە وا دروست کراوە ژیانی ئاسایی خۆی ئاواهیە و بە شێوەیەک لە کۆتاییە هەمیشە من هەست دەکەم ئەوەی من هەمە ئەوەیە کە خۆم دروستم کردووە لە کاتێکا ئەمە دامەزراوەیەکی گەورەتری کۆمەڵایەتی کە لە هەموو شوێنەکانی ناو کۆمەڵگایە بە تایبەتی لە شوێنە پەراوێزخراوەکانە ئەو شوێنانەی کە دەسەڵاتی سەرکوتکەر فەرامۆشی کردوون و زۆریش بەکاریان ئەهێنێ بۆ ئیشکردن وەکو زیندانەکان و نەخۆشخانە دەروونیەکان و پەراوێزەکانی کۆمەڵگا فۆکۆ پێمان ئەڵێ بە بێ بوونی کۆمەڵگا کەسێک نییە لەوێ ئەوەی هەیە هەمیشە هەر وابێ و هەر واش ئەمێنێتەوە تا ئەو شوێنەی کە زانست بڕیارێکی تری هەیە. ئیتر لێرەوە مرۆڤەکان لەناو ئەم کۆمەڵگایە ئەبن بە بابەت، بە بابەتی دەسەڵات و هەمووان لە ژێر دەسەڵاتا بن، فەرمانبەرێک لە ژێر دەسەڵاتی بەڕێوەبەرەکەیەتی، بەڵام بەڕێوەبەرەکەش خۆی لە ژێر دەسەڵاتی شکایە، دەسەڵات لەسەر هەمووان مومارەسە ئەکرێ و هەموویان بەو ئاڕاستەیە ئەبرێن کە خودی کۆمەڵگاکە ئەیەوێت. بەم شێوەیە هەمووان ئەوە ئەکەن کە بەلایانەوە ڕاستە، بەڵام هەمووان ئەوە ئەکەن کە کۆمەڵگا لەناو ئەوانە دروستی کردووە پێیان ئەڵێت کە ئەمە ڕاستە. ئیتر ئەم دەسەڵاتە کەمترین ئیشی هەیە بە بە دامەزراوەی وەکو ئاسایش یان زیندان یاخود پۆلیس یان دادگا و بێگومان ئەم دامەزراوانە دەبێ هەبن، بەڵام ئەوەندە پێویست نین و ئەوەندە کاریگەر نین وەکو ئەوەی لە کۆمەڵگاکانی ترا ئیشیان پێکرێ. دەسەڵاتی ئاساییکردن لە هەموو شوێنێکە، خێزان خۆی شوێنێکە کە دەسەڵاتی ئاساییکردن ئیشی تیاکا، قوتابخانە و نەخۆشخانە، تەنانەت ڕیکلامکردنی ناو تەلەفیزۆن و میدیا، هەموو شوێنێک، هەموو شتێک، دەسەڵات لە هەموو شوێنێک هەیە، دەسەڵات لە هیچ شوێنێکا قەتیس نابێ، ئەمە تێڕوانینی فۆکۆیە. لەمەوە چەند دوو دەرنجامی گرنگ یەتە پێشەوە، یەکەم ئەوەیە فۆکۆ پێمان ئەڵێ دەسەڵات لای ژمارەیەک کەسی بەتوانا نییە تا بەسەر زۆرینەی خەڵکا بیسەپێنن، بەڵکو هەمووان ملکەچی دەسەڵاتن. بەس تۆزێ چاوەڕێ بکەدا بۆی من من گەرم بووم ویشەکەم تەواو کردایە کاکە با من لێ ببمەوە با من لێ ببمەوە کاکە کاکە لێ من من ئەوەستن تا ئەوە دابەشە کاکە چکە ترکیز مەڕۆم منیش ئەو دەستی ڕۆشت و دەسڵاتی خۆی مارەسە کرد لەسەر من کاکە زۆر باشە لەو لەو شوێنەیە کە دەسەڵاتی ئاساییکردن کە فۆکۆ باسێکە ئیشی تیاکە بۆ هەر کەسێک دیاری کراوە کە چیەکە و چۆن ڕفتارەکە هەر لە سەرکردەی وڵاتەکەوە هەتاکو پاسەوانی باخچەیەک هەر هەمویان لەژێر کاریگەری دەسەڵاتدان کەس لەمە بەدەر نییە. لەم دەسەڵاتەیە بە هیچ شێوەیەک زانست لەگەڵ دەسەڵات لێک جیا ناکرێنەوە، هەمان ئەو دامەزراوانەی کە زانینی زانستی بەرهەمەهێنن و بڵاوی ئەکەنەوە خۆیان سەرچاوەی دەسەڵاتیشن. واتە زانکۆ سەرچاوەی دەسەڵاتە، بێگومان باسی زانکۆی ئەو ئەو شوێنانە ئەکەم، باسی زانکۆی لای خۆمان ناکەم. و شێوازی خوێندنی زانکۆ و هەڵسوکەوتی زانکۆ لەگەڵ خوێندکارەکانا وایان لێکا کە لە کۆتاییا بەو شێوەیە پەیوەندی بکەن بە کۆمەڵگاوە کە بۆیان دیاری کراوە و ئەو ئیشە بکەن لە ناو کۆمەڵگایا و بە شێوەیەک ڕادێن لەسەر ئەمە کە ئیتر ناتوانن دەستبەرداری بن. بەم شێوەیە زانست سەرچاوەی دەسەڵاتی بە ئاسایی کردنە و زانست بڕیارەدا لەوەی کە ئێمە چی بکەین ئەوە ئەوە زانستی پزیشکیە کە بڕیارەدا من تا چەند من تا چەند تەندروستم تا چەند ئەتوانم ئیجازە وەرگرم و لە کارەکەم بڕۆمەوە یاخود بەردەوام بم لە کارەکەم یاخود بتوانم ناو کۆمەڵگایە بمێنمەوە ئەوە زانستی مێژووە بڕیارەیە کە من چی لەبارەی کۆمەڵگاکەی خۆمەوە بزانم ئەو داتایانەی، ئەو زانیاریانەی، ئەو وێنەیەی لەبارەی کۆمەڵگاکەی خۆم و لەبارەی مێژووی خۆم و مێژووی کۆمەڵگاکان و مرۆڤایەتیەوە پێمەدرێ، ئەوە زانستی مێژووە، ئەو ئەیکاتە ناوم. و ئابووریناسە دیارییەکا من لە چ تەمەنێکا دەست کەم بە کارکردن و لە چ تەمەنێکا واز لە کارکردن بهێنم و چەند کار بکەم و و چۆن کار بکەم و لە بەرامبەریشا چی وەربگرم. ئەوە زانستی دەروونناسییە بڕیار لەسەر حاڵەتی عەقڵی دەیا. بڕیارەیە ئایا تۆ شایستەی ئەوەی لەناو کۆمەڵگایا بمێنیتەوە یان دەبێ ئازادیت لێ زەوت بکرێ و لە شوێنێکا دابنرێ بۆی ئامادە بکرێیتەوە. ئەوە زانستە ژیانی هاوسەری، پەیوەندی نێوان مرۆڤەکان، شایستەییمان بۆ یەکتری، توانای مانەوەمان پێکەوە، ژیانمان پێکەوە لە شوێنێکا دیارییەکا، ئەوە زانستە پێمان ئەڵێ چی بخۆین و چۆنی بخۆین و کەی بیخۆین. زانستە پێمان ئەڵێ چۆن بژین و چەند بژین. لە ڕێگای زانستەوە بە هەموو شێوەیەک، لە هەموو جێگایەکەوە هەموومان لە ژێر چاودێریان، هەموومان زانست بەڕێمانەوە با و هەموومان لە ژێر دەسەڵاتی ئاساییکردنەوەی زانستاین. بێگومان مەبەستم لە هەموومان هەموویانە، جینا مەبەستم لە هەموومانی ئێمەی تیا نییە لەو هەموومانەیە. زانست کاریگەری لەسەر هەموو بونیادە کۆمەڵایەتیەکان هەیە کە دەوری ئێمەیان گرتووە بە تەواوی. لە هەموو لایەکەوە ئێمە زانست گەمارۆی داوین، زانست ئاگای لێیە چیەکەین، زانست ئەمانخاتە سەر ڕێگای چیکردن. ئێمە بە هیچ شێوەیەک ڕزگار بوونمان نییە لەمە و ئەمەی لە ناویا ئەژین ئەوە ئیشێکە زانست دەیکا و دەستەڵاتی بە ئاسایی کردنەیکا، بەڵام ئێمەی فێر کردووە کە ئەوە ئێمە خۆمانین وا ئەژین و ئێمە خۆمانین وا حەزمان لێیە بەم شێوەیە ڕەفتار بکەین. من بابەتەکەم لێرە تەواو بوو بەڵام دوو پرسیار بخەمە ڕوو بۆی قسەی لەسەر بکەین یەکەم ئایا بەڕازت دەسەڵاتی سەرکوتکەر ئەتوانێ ئەم دەورە ببینێ لە کۆتاییە کاتێک کە زۆر دووبارە ئەبێتەوە بە تایبەتی زانایانی کۆمەڵناسی ئەڵێن کاتێک کە کردەوەیەک جار لە دوای جار و نەوەیەک لە دوای نەوە دووبارە بێتەوە ئەبێ بە سیفەتێکی بۆماوەیی، بێگومان بۆماوەیی لە جینەکانەوە نا، بەڵکو بۆماوەیی لە ڕێی ئاکاریەتی و لە ڕێگای ئەخلاقەوە. بەڵێ. یان نموونەیەکیشمان هەیە، لە کاتێکا کە بڕیار درا کۆیلەکانی ئەمریکا ئازاد بکرێن، ژمارەیەک لە کۆیلەکان گەڕانەوە بۆ لای ئاغاکانیان. وتیان ئێمە نازانین چی بکەین، ئێمە نازانین بە شێوەیەکی کە بژین. بەڕاست ئەگەر دەسەڵاتی سەرکوتکردن بۆ ماوەی هەزاران ساڵ وەک لای ئێمە بەردەوام ببێ، لە کۆتاییدا ئێمە دەبین بەو بوونەوەرە ئاساییەی کە دەسەڵاتی زانستی دروستی ئەکا. سوپاستان ئەکەم.